بابا. ئێرە گوندی سەرانە، ئەوڕۆ زبارە دەیمەیە ئیشی دەیان تەبان بە زبارە نێز تا 25 نەفەرە بین، هەموو دۆست و برادەر و خزم و برێم هەمی گوندی سەران و هەمی لە گەرەوە هاتینە لە ڕوانزێ، برێم ئێاکوان چروێکەین لۆ دستانێ لۆ عەویانی کاتی بەفر کەت ئەو چروەی ئەدەینێ، چونکی ئالک و شتیوە گرانە. بەرێ بەرێ، ئەرێ وەڵا قەدیم وانی ئەو کاری هەرەوەزی و زبارە هەر هەبووێ، جا ئێستاش دەگە دابی ئەو دەستوورەن تێک نەدا، ئەمە هەر هەبووە، برێم هەر جارێ و مارە کەسێک برێم زبارێکە هەموو خزم و برادەر ئەچنە ئاری یاریەک دەکەن. بەرێ، ینی دەبی ئینسان هەر کەسە و برێم حسابی خۆی بکات، برێم چەند ماراتی هەیە دەبی ئەو حسابێ بکات. ئێستا باشە برێم کاو جۆ شتیوە ئەیدەینی دەگە، ئەگەنا قەدیم برێم ساری نەدیکە کاو جۆ شتیوە نەبووە، کابرا دەبووە 100 دێ، ینی 100 دێ بەرەو سەری کردبە. بەرام ئێستانێکە کەمترە، چونکی کاوجۆشی دەگە ئەدەینێ ئێستانە دێ کەمتر دێیاکەین. بسم الله الرحمن الرحیم. سەرەتا بەخێراتنی ئێوەی بەڕێزەکەم، بەخێربێن لەو گوندە جوانەکەی سەران. وەڵا سەرەتا برێم ئەوڕۆ زبارەی کاک بارزانە خزم و برادری خر کردیتەوە لە گوندی سەران، بە هێ داریە بڕی هەیە کۆمەریەکە دێی دانێت ئەبەو شێوەیە. وەڵا من کۆمەر یەکەم، کۆمەر یەکەم، هەندێک برادەرە چێشتنەوە، هەندێک دار بڕن، ئەبەو شێوەیە. ینی ئیشەکان هەمە جۆرن. سەرەتا دار بڕەکان داریە بڕن، کە داریان بڕیت ئەمەش خرەکەینەوە، ینی کۆمەری دروستەکەن. ئەوجار نەفەرەیە چێشتەوە دوو سێ نەفەر، پاش هەنجینەکە لەناو دارەشی دانێن کەمە پێرێن کاولە دێ، پێرێن کاولە دێ، بەڵێ کنۆرە دانەوەیە و کاولە دێ دانانە و. وەڵی مامۆستا ئەمە ئێستا ئیشیما ئیش دار بڕینە، مەجموعە نەفەرەکن تقریبا چار پێنج نەفەر بە بەردەوامی ئیشیمە دار بڕینە. دار بڕین پێک دێ لە پێنج چار نەفەر یا پێنج نەفەری ئەبنە دەستەک، ئەوانە بەس داریە بڕن، ئەوێ هەر دار بڕە و مەرۆکەرە چشی لە دووە، ئەوەی هەر دار بڕە و چشی لە دووە مەرۆای لە دووەکە، دوو سێ نەفەریشن تایبەتنە چێشنەوە، دەستەی دیالەوانە پێک دێ. بەس ئیشی دار بڕین لە هەموو ئیشا سەختتر و بە زەحمەتترە، بەبەرەوە ئیشە چی بە مەترسیە. ئیشەکە جار هەیە داسێ لە خۆ دەن، جار هەیە کابرا لە دارێ بەرە بیتەوە کەویتە خوارێ. وەڵی ئەمن مامۆستا لە 94ی وە ئەوە ئیشیم، لە 94 مندار بووم، لەو کاتیوە من لە ناو دیابەس دارم بڕێ تا ئێستا. دەست بە چرو بڕینێکە ئەمەش تەماشاکەین داخوا چەند چروی لێی دوورە چەندی لێ نزیکە، بەقەدەر ئەو جێکە چروەکەی بایە بکە، ئەگەر دوور بی لە بە عملە. خوا قبوڵ ناکا عەمەلەش ئی ئەکێشی تۆ لە دوور ڕابینی ئێجا لە قەدەر تقریبا ئەو دەورەی لە قەدەر دەیەکەی چروەکەی دین ئێجا ئیدی لە بنی بەکسکەی دەست پێکەین هوردە وردە گەوراکەین هەتا گاتە سەری وەچ گەیتە سەری دیسانێ سەری گسکاکەین و بی ئاوێ نەدا ئاوێ چونکە گاوێ بدا ئەو هەموو ماندی بوونە و زبارە و هەموو مەسرەفەکەی بەلاشەچی فەقیری ئەلعانەش عادەتە هەموو ڕۆژێ دەبی جسکەچی بکوژی تۆ ئێجا ئەو ماندی بوونە و جسکەچی بکوژی تۆ خوا قبول ناکە مەسرەفەکەی بە بەلاش بڕوا.